بینەرانی خۆشەویست پێشەوەی مەتەڵەکەی برێم کاکە غازی ساگیری مەلا مامەسێنی کاکە وەستای بەر و بەحریەت و چاومانی لەگە ناویفکیای کاکە عەبدولقادر مام غەفووری چێخوار ڕەحیمی سەیدەمیلیەت و چاومانی چاوت مازەکەین ڕێزمان هەیە لۆمارێ لەگە کاکە عیسا گۆرانی برای بەڕێزی مەی بینارانی خۆشەویست مەتەڵی ئەو جارەمان لەگە تێ بفکری زۆر هاسانە زۆر خۆشە لە پاقڵی بە مێش خۆشترە جێب دێنێت دەرێ کە دەیهاوێ هەر شتێکی باسا ئاگری شل دەبیتەوە ئەوەندە بە قوتەوە نیە ئاگر بە شتێکە غەریبە زۆر غەریبە لە باچی شل بیتەوە تون دەبی ئێر ڕادەست پێ دەکەم شتەکە دایە سەر ئاگری لە باتی شل بیبی تون دەبی چییە برێ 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 چێ پێشەوەی گوتی هێرکەیە مام عادی وەرێرە وەرێرە کاکەی من کاکا تو وەرێرە کەیفی ڕوو لە کامبلی کە کامبلە کاکە قسەی خۆمانبی دەماعات ئەو وەرداری گوتم کەیفی وەرە بابە تو بێم ئەو پێ دەکەنی گوتی بم بری ئەمن هەربینم بەس پێش کەیفی ناوت بەخێ کاکە هێ من گوتی پێش مام عازیز گوتی مام عازی لاخیری کاکە هێ منی گوتی کاکە ئەرێ وەڵا سەپرەشی لە هەر سارمان لێدەن هەتا مەتەلەشینی ئەدێ ئۆچی بوو خواتان لەگەر